تێکت دا دیوارەکەت بۆ دەکەم و دیواری حەمام و ئاودەستت بۆ دەکەم، یەک شتی، یەک دینار، یەک عانە، یەک فلسی نەدامەتێ هەتا ئێستاکە. کە وەعدیان دا زوو دەستیان پێکرد لۆ هەڵقەندن و تێکدانەکەی، ئەوهاش زوو لۆمان چاکەنەوە، ئەمە مەمنونیانین. ئەمە هەر جارێکی دێمەوە دەچمەوە ماڵێ لێرە پێشی سارم لە عەردی گیر دەبێ. مدیر شارەوانی هات وتی ئەو ئێرەتان بۆ دەبرم دیوارەکەتان بۆ دەکەم و نۆینتان بۆ دەکەین جادەتان بۆ دەیکەینە جادە و قیر، نە دەرەمێکی داینەتێ، نە دینارێکی داینەتێ، بە باوش عالەم دەمانپەڕێنێتەوە لەو بەر بۆ ئەو بەر نان بێنین، ئێمە پەککەوتە و مارکاولین، ئەو غەدری ئەوانە لە ئێمەیان کردیە زەمانی حیزبی بەعس ئەو غەدرە نەکرایە. ئەوە پێت بڵێم ئەو هەر هەموومان ئەو بە عام ئەو گەڕەکە هەمووی ئەوا لێیە محەمەد دوو جار هات لە عالەمەکەی تێکدا وەرە ئێستاکە بە ڕەسمی بگرە لەو سەر بۆ سەر یەکشی لەو سەر لە منتەسیبەکانی خۆیان دانا دەڵێ مێ لە خانیەکە تێکدەن هەتا ئەوە نەکرێ ئەو خانەی ئەو سەرە. باشە من دەبینم حەوشەکەی تو دیوارەکەی چاکراوەتەوە بۆ خۆت چاک کردووە؟ بە خۆم چاکم کردە 3 میلیۆن و نیوم لێدایە بەخوای. بڕیار بوو بۆتان چاک بکەن؟ بوتی تێکت دا دیوارەکەت بۆ دەکەم و دیواری حەمام و ئاودەستت بۆ دەکەم، یەک شتی، یەک دینار، یەک عانە، یەک فلسی نەدامەتێ هەتا ئێستاکە. ئەمە تا چەند قورسە بۆ ئێوە؟ تا چەند پێویستە زوو بۆتان چاک بکەن؟ هەر هەر دەقەیە زووتر چاککەن بۆ ئێمە هەموو دنیا دێن ئێستا ئەمە سبەینان عالەم بە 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 وەڵڵاهی ئەلێرە ئەها ئەو ئاوەکەمانە سێ سۆندەمە تا ئێستا ئەوەتە سۆندەکە سێ سۆندەم کردیە کە سارە دەیبڕێتەوە دەبێت چوم بیکڕم و سێ سۆندە هەر یەکی بە 26 هەزار. ڕۆژانە چەندان مندار لێرە بەردەکتۆرە ناو وەکو دەیبینی کە لێرە شوێنەکەشی بەرزە دوای ئەوەش کە دیوارەکانیان ڕوخان وعدیان پێدا زوو چاکەنەوە ئەویش کوتێکیاندا دوای دوو مانگ دوو مانگ و نیو هەر نەهاتن کابرا فەقیرەوە لە خۆی دوو ڕۆژە چای کردیتەوە وەستا و کرێکاری بۆ هێنابوو ئەوە هەروەتر ئاویان نەبوو بە خۆیان ڕایان کێشاوەتەوە ینی بەشێک ماڵەکان هەر دەرگاکانیان نییە ینی ماڵەکانیان واڵایە سەبارەت بەوە وعدیان پێدا بکە لە خۆیان چایکەنەوە شارەوانی بێت چایکە لۆیان وعدی بلۆکەکانیان پێدا بوو چەمەتۆیان پێدا بوو یعنی ئەوەی کە پێویست بێ لۆ دیوارەکە لۆیان بکەن بەس لۆیان نەکردن و تا کابرا لۆ خۆی هەستە چای کردەوە. قەرەباڵغیەکی زۆریشی لەسەر ئەم کۆڵانە. زۆر زۆر ئەرە وەڵا گەڕەکەچی فەقیر نشینە یعنی زۆربەی تەماشاکەی فەقیرە قەرەباڵغەکەشی ئەوەیە دەگەڕێتەوە وەکو برێ وەڵامە بەس داواکاریمان ئەوەیە کە زوو لۆمان چاکن وەکو کە وەعدیاندا زوو دەستیان پێکرد لۆ هەڵقەندن و تێکدانەکەی ئەوهاش زوو لۆمان چاکەنەوە ئەمە مەمنونیانین. هەڵبژاردن کراوە پێش وەختە هاتوون وەعدیان داوە ئەم ڕێگایە چاکرێ وابزانم بۆ خۆشت بە چاوی کامێڕەکەشت بینیوتە سێ مانگ دەبێ ئەو جادەیە تا ئێرە تێک دراوە لە پێشتر خانوێک ماوە ئەوێ تێک نەدراوە بڕیار بوو تا جادەی هەنارەی بڕوات بکرێت بە قیر بە پانایی 12 مەتر بەڵام ئەوە چەند ماوەیەکە وازیان لێ ناوە و دەستیان لێ هەڵگرتووە ئێستا بڕیارەکان داوە ئێستا هەتا ئێرە بکرێ ئەو کەیکە واز لێ بێنن هۆکارەکەی چیە نازانم یانی تۆ ئەگە ئیشێک دەکەی وەرە بە چی بیکە و باو خەکە لەو نەهامەتیەی دەرچێ بەڕاستی زۆزە وەزعمان شڕە ئەمە هەر جارێکی دێمەوە دەچمەوە ماڵێ لێرە پێشی سارم لە عەردی گیر دەبێ.